بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دەبینەوە میوانی ماڵەکانتان. ئازیزانم بەرنامەی ئەمشەو تایبەت دەبێت بە قسەکردن لەسەر کار و ئەنجامی هەڵبژاردنەکان لە پاڵاوتنەکانی گەیشتن بە مۆندیالی قەتەر. ڕاستە لە خولەکانە چەند یاریی گرنگ هەیە لە هەفتەکانی داهاتوو، لە چامپیۆنزلیگ یاریەکان یەکلاکەرەوەی هەفتەی پێنجەمەیە، بەڵام بە پێویستمان زانی لەبەرەوەی چارەنووسی کۆمەڵێک هەڵبژاردە یەکلا بۆتەوە بۆ گەیشتن بە مۆندیال، هەروەها چارەنووسی کۆمەڵی هەڵبژاردەش کەوتۆتە خەتەریاتەوە بۆ گەیشتن بە یاریەکانی مۆندیال، بۆ بە پێویستمان زانی بەرنامەی ئەمشەو تایبەت کەین بەو هەڵبژاردانەی کە گەیشتوون و هەڵبژاردانەی کە لە پاشکۆن و پێشبینیکردن بۆ بارودۆخیان و ئەرکیشیان لە پاشکۆی پاڵاوتنەکان، بە تایبەتی ئەوروپا کە ئێستا هەڵبژاردەکانی پاشکۆ بە دیار کەوتن. لەم بەرنمەیەدا بڕیار تا لە ستۆدیۆی سلێمانی لەگەڵمدا. بڕیارگیان بەخێربێی. هەروە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر بۆتان عومەر، ڕۆژنامەنووس و شیکەرەوەی وەرزشی لەگەڵمان ئامادە بێ. بۆتان گیان سڵاو لە تۆش. سەرەتا دێمە لای تۆ بۆتان، بەوە دەست پێ دەکەم. پاڵاوتنەکان پێچەوانەی پاڵەوانێتیەکان، یعنی ئەمە بۆیە من باسیەکەم لەبەرەوەی بە تایبەتی بۆ ئەوروپا ئەمە ڕوو دەدا. پاڵەوانی یۆرۆی 2016 و پاڵەوانی یۆرۆی 2021 کە یۆرۆی 2020 بوو لە 2021 کرا، ئێستا نەیانتوانی گەشتن بە گەشتنی ڕاستەوخۆ بە یاریەکانی مۆندیال مسۆگەرکەن، کە چ جا ئەوەی هەڵبژاردەکانی کە لە کۆمەڵەکانیان بوون لە level و لە ئاست و لە هەموو پێوەرەکانە ئەمان لەوان بەرزتر بوون، بەڵام دواتر کەوتنە پاشکۆ. ئایا ئەتوانین بڵین پاڵاوتنەکانی ئەوروپا قورسە یاخود نەزانینی ئەم هەڵبژاردانەیە لەگەڵ مامەڵەکردن لە شێوازی پاڵاوتنەکان؟ سڵاو لە تۆ کاک محەممەد، سوپاس بۆ جارێکە بۆم دەرفەتە لەگەڵ ئێوەی ئازیز باسی بابەتێکی دیکە بکەین. سوپاس بۆ کاک بڕیار و بینەرانی پەیامیش. کاک محەممەد، خۆت دەزانی، یانی ئەگەر باسی دوو هەڵبژاردەی دیاری پاشکۆ بکەین کە ئیتاڵیا و پورتوگالن، لێی ورد بینەوە ئەم دوو هەڵبژاردەیە لە ڕووی quality یاریزانەوە بەراورد بە هەر هەڵبژاردەیەکی دیکە quality زۆر باشن. هێشتا توانم بڵێم پرتوگال کەرەسەکانی بەردەستی سانتۆس زیاتریشن لەوەی کە بیر لێ دەکەیتەوە. ئەوانەی کە لە بەردەستی سانتۆسن ئەستێرەی گەورەی یانەکانی خۆیانن. لە ئیتاڵیاش شتێکی ئەوتۆی جیاواز نییە لەگەڵ هەڵبژاردەی پرتوگال، بەڵام بۆ ئیتاڵیا پێم وایە خاڵی یەکەم ئەو لەخۆباییبوونەی یاریزانانی هەڵبژاردەی ئیتاڵیا کە پاڵەوانی یۆرۆ بوون و حسابێکی ئەوتۆیان بۆ هەڵبژاردەکانی خوارەوەی خۆیان نەکرد، کە لە چوار یاری، هەر ڕاستە ئیتاڵیا دووچاری شکست نەبوو، بەڵام لە چوار یاری دوو یاری بەرامبەر سویسرا، یەکیشیان بەرامبەر ئێرلەندای باکوور، تۆ نەتوانی سێ خاڵ دەستەبەر بکەی و نەتوانی لەو تیپە بەریتەوە، بۆیە پێم وایە ئەمە هۆکارێک بوو لەوەی کە ئیتاڵیا بگاتە پاشکۆ. دووەمیان پرتوگال، یانی شێوازی یاریکردنی هەڵبژاردەی پرتوگال سانتۆس نەبێت هەر ڕاهێنەرێکی دیکە بێت دەبێتە مەترسیدارترین تیپ لە ئەوروپا، هاوشێوەی ئەڵمانیای ئێستا کە تیپێکی تۆقێنەرە، چونکە quality یاریزانانی هێلی پێشەوەی هەڵبژاردەی پرتوگال ئەگەر لە هێلی بەرگریش وەک پێویست نەبێت، بەڵام لە هێلی پێشەوە هەڵبژاردەی پرتوگال یەکێکە لە هەڵبژاردە هەرە باشەکان لەسەر ئاستی جیهان نەک لەسەر ئاستی ئەوروپاش. بەڵام دۆخی سانتۆس کە بەو شێوازەی کە بیرکردنەوەی سانتۆس لە 2016 ماوەتەوە، گۆڕانکاریی ئەوتۆی بەخۆیەوە نەبینیوە، وای لە حاڵی پرتوگال کرد بگەیشتە ئەم قۆناغە. ڕاستە باسی ئەو گۆڵە بکرێتن کە لێی ڕەتکراوە، بەڵام ئەمە بیانوویەکی سەرەکی نییە بۆ ئەوەی هەڵبژاردەی پرتوگال یاری بگاتە پاشکۆ. دەبوو پێش ئەم حاڵەتانە هەڵبژاردەی پرتوگال گەیشتنی بە کۆتاییەکانی جامی جیهانی یەکلا بکاتەوە. خاڵی دیکە هەن، هۆکاری دیکە هەن هەڵبژاردەی پرتوگال و ئیتاڵیا دۆخیان لەم شێوە بێت. ئەوانی دیکە ئەگەر سەیر بکەین، بەهۆی ئەوەی کە کۆمەڵەکانیان تیپی زەبەلاح و گەورەی تێدا بووە، تاڕادەیەک دەکرێ بڵێین شتێکی ئاسایی بووە، بۆ نمونە تیپێکی وەکو پۆلەندا لە پاشکۆ یاری بکات کە زەبەلاحترین تیپ لە کۆمەڵەکەی ئەو ئینگلتەرایە، یەکێکە لە باشترین تیپەکان سەرکەوتووە. بەڵام بۆ ئیتاڵیا و بۆ پرتوگال کۆمەڵەکەشیان سەیر بکەیت، یانی ئەگەر ئەوەی سەیر بکەیت لە ئیتاڵیا تەنها سویسرا بوو تۆزێک چاوی تێدا بێت هەڵبژاردەیەک بێ ڕکابەری بکات و ئەو پێش هەڵبژاردەی ئیتاڵیا کەوت و گەیشتە کۆتایەکانی مۆندیال. ئەمە پێم وایە. ئەو شێوا خاڵانەی باسم کرد لەو هۆکارانەن کە ئیتالیا و پرتوگال کە وەک دوو هەڵبژاردەی دیاری پاشکۆ بە حاڵیان بەم شێوەیە بێت. خۆش دەزانی گەیشتنەوە بە پاشکۆ یانی ڕێگایەکە تۆ نازانی لەم سەرەوە چیت بەسەر دێت ئایا دەگەی کۆتاییەکان یاخود ناگەی حاڵی کۆمەڵەکان زۆر زۆر ئاسانترە لەوەی کە تو یاری پاشکۆ ئەنجام دەیت کە فشارێکی یەکجار زۆرت لەسەرە چونکە خۆ دەزانی لە پاشکۆ دوو تیپی ئاستی یەکەم دوو تیپی ئاستی دووەم یاری دەکەن کێ نارێت تیپی ئاستی یەکەم تیپێکە زۆر بەهێزە بەرامبەر بە بەو دوو تیپە یاری دەکات. زۆر باشە بۆتان یان دەگەڕێمەوە سەر پرتوگال و ئیتالیا. یەکیش بۆ قسەکانی کاکە بۆتان لە بەهارا یاریزانەکان زۆر زیاتر ماندوو بن بە بۆنەی خولەکانی ئەوروپا چامپیۆنز لیگەوە تایبەتی کە تەواو چڕ بێتەوانە. دەچمە سەرەو بارودۆخە لەبەرئەوەی من پێویست ناکا یانی ئێستا نامەوێ بچمە سەرەوەی کە لە پاشکۆیا چ دەکرێ تەنها ئەوەیە کە بۆ گەیشتونەتە پاشکۆ و ڕەنگە سەرنجێ بین لەسەروی کە هەوڵ بن چی بکەن یاخود ئەگەری گۆڕانکاری یان نییە بەڵام لەسەر ئەمریکای لاتین ئەمەوێ دەست پێ بکەم. ئەمریکای لاتین، بەڕازیل و ئەرجەنتین پێچەوانەی پاڵاوتنەکانی مۆندیالی 2018 و 2014 و 2010 ئەمجارە یەکەم و دووەمی ڕیزبەندیان هەر لە سەرەتاوە گرتبوو و بە پێشکەوتنێکی زۆر پێش هەڵبژاردەکانی دیکە کەوتوون، شکستیان نییە، یانی کۆمەڵێ خاڵی زۆر بەهێز لە ئەرجەنتین و بەڕازیلیا دەرکەوتوون، لە هەڵبژاردەکانی دیکەی ئەمریکای باشوورا نەماون، ئێمە جاران دەمانبینی ئۆرۆگوای کاتێک ڕووبەڕووی بەڕازیل و ئەرجەنتین دەبووانێ ئەگەر یارییەکی نە یانی ئەگەر هەردوو یاریەکەی نەبردایەتەوە یا چوار خاڵی لەسە حسابیان نەهێنایە یاریەکیان سێ خاڵی یەرێنا یا دوو یەکسانی لەگەڵ پێ وانیە یانی ئاست دابەزینی ئاستی ئۆرۆگوای چلی کاریگەری سەر ڕیزبەندەکە بووە؟ ئێستا ئەمەوێ ئەوە ئاڕاستەی تۆ بکەم بەوەی کە بڵێم ئایا جیاوازی لە بەڕازیل و ئەرجەنتینا ڕووی یاوە پێش هەڵبژاردەکانی دیکەی ئەمریکای باشوور کەوتون یاخود ئەوەتا curve ی ئاستی هەڵبژاردەکانی دیکەی ئەمریکای باشوور تەواو هاتووەتە دواوە و ئێستا یعنی یەکێک لە دوو قورسترین هەڵبژاردەکانی ئەمریکای باشوور گەر ئێستا لە ڕیزبەندیا سێری کەین بوون بە بوون بە پیرۆ و بە بۆلیڤیا و ئیکوادۆر. دروستە ئێستا کە سەیریەکەی بەراورد بە پاڵاوتنەکانی دوو مۆندیالی ڕابردوو بە تایبەت ئەرجەنتین جیاوازیەکەی دروست کرد گنا بەڕازیل بەردەوام لە پاڵاوتنەکانە لە دوای 2002 نەبێت بە بە ئەنجامێکی باش گەشتوتە مۆندیال واتە هەر لە سەرەتاوە تا کۆتایی لە ڕیزبەندێکی باش نەبووە. نا بردەوە بەردەوامیە و حتمما یەکێ لە هۆکارەکانەوەیە کە ئەو هەڵبژاردانەی لە دە ساڵی ڕابردووە قورساییان لەسەر بەڕازیل ئەرجەنتین هەبوو بە تایبەت چلی و دواتر ئۆرۆگوای پاشەکشەیان کردو ڕوونە هۆکارەکەشی ئەوەیە کە ئەستێرە یەکلاییکەرەوەکانی ئەم دوو هەڵبژاردەیە چ سوارێز و کاڤانی و گۆدین و ڤیچینۆ ئەمانە لە ئۆرۆگوای و لە دواتریشدا سانچێز لە هێڵی هێرشبەری چلی ڤیداڵیش کە هەروەکو یاریزانێکی یەکلاییکەرەوە بەهۆی هەڵکشانی تەمەنیانەوانێ و بە پشتگوێ خستنیان لەلایەن یانەکانیانەوە ئاستی ئەم دوو هەڵبژاردەیە پاشەکشەی کردووە لەبەرئەوەی ئۆرۆگوای و چلی تەواوی پێکهاتەکە بەهێز نەبووە بەڵکو دۆخێک هاتووەتە پێشەوە ئەم یاریزانانەش سەرکردایەتی هەڵبژاردەکانیان کردووە بۆ بردنەوەی نازناوی کوپا ئەمریکا بێت یاخود بۆ گەیشتن بۆ بە قۆناغێکی زۆر باش لە پاڵەوانێتیەکە بەڵام ئێستا کاتێک ئەم یاریزانانە ئاستیان بەرەو سەرە تەمەنیان هەڵەکشێت و پەراوێزیش دەخرێن لایەن یانەکانیانەوە ئەمە وا ئەکات کە ڕاستەوخۆ هەڵبژاردەکانیش کاریگەریان لەسەر دروست ببێت ئاستی چلی ئۆرۆگوای پاشەکشەی کردووە پارەگوایش بە هەمان شێوە و لە هەمان کاتیشدا با ئەمە تەنها لەوەیە چڕ نەکەینەوانێ ئاستی هەڵبژاردەی ئەرجەنتین لە سەردەمی سکالۆنیا گەشەی زۆری کردووە ئێستا هەڵبژاردەی ئەرجەنتین خاوەنی یەک سەرکردە نییە لە نێو یاریگادا چ لە مارتینێزی گۆڵچی چ لە ڕۆمێرۆی بەرگریکار چ لە ناوەند لە پاریدێس لە دیپاوڵ و دواتر دیماریا ئێستا ڕۆڵی خۆی هەیە مێسی و مارتینێزی هێرشبەریش بە هەمان شێوە لاوتارۆ مارتینێزیش ئەمانە بە هەر هەمویان ئێستا ڕۆڵی سەرکردایەتی کردنی هەڵبژاردەکە ئەبینن تۆ سەرنجەی هەر لەم یاری بەڕازیلدا میسی ئاستی وەک پێویست نەبوو بەڵام ڕیتمی یاریکردنی سیستەمی یاریکردنی ئەرجەنتین بەردەوام فشاری لەسەر بەڕازیل دروست کردووە. گلەی میسی گلەیەکەشی لە خۆی گلەیەکەی لە خۆی هەبوو وتی من نەمتوانیوە لەگەڵ ڕیتمی یارەکە ئەڵێ بەهۆی پێکانەوانێ کە ماوەیەکی زۆر زۆر دوورکەوتومەتەوانێ توانای جەستەییم بەو جۆرە نەبوو کە بتوانم بە هەمان ڕیتمی ئەو یاریە کە پێویستی کردووە بتوانم یاری بکەم پێشیوە دیار بوو میسی تەنها لە کۆتایەکانە نەبێ کە تۆپێکی مەترسیداری بوو کە دەبوو بۆ پێ ئێمە میسیمان بینیوە لە ڕابردووە ئەو تۆپەش گۆڵی لە ژادێ بەڕازی تۆمار کرا لە بەرەی نەفشاری بەرگریکاری لەسەر بوو و ڕووبەرێکی باشی بۆ گۆڵی بەردەما بوو بۆیە. ئەرجەنتین گەشەی کردووە، بەڵام بەڕازیل ئەو گەشە زۆرەی پێوە نابینرێت، بەڵکو ئەو مۆرکەیە کە بەڕازیلەکان خۆیان هەیانە و یاری پێوەکەن. باش بۆتان ئەمەوێ سەرنجێکی تۆش وەرگرم لەسەر هەڵبژاردەکانی ئەمریکای باشوور و هەمان پرسیار کە لە بڕیارم کرد دووبارەی کەمەوە بۆ تۆ، ئایا بەڕازیل و ئەرجەنتین بە پێش هەڵبژاردەکانی دیکە کەوتوون یاخود ئەوەتا ئاستی ئەو هەڵبژاردانە هێندە هاتوونەتە خوارەوە کە ئیتر ڕکابەریکردنی بەڕازیل و ئەرجەنتین لە کیشوەری ئەمریکای باشوورا ئەستەم بێت؟ بەڵێ کاک محەممەد ئەگەر سەیری تیپەکانی کیشوەری ئەمریکای باشوور بکەین بە گشتی بە بەراورد بە ئەوروپا و بە وڵاتانی دیکە ینی ئاستیان دابەزیوە ئەمە لەگەڵ هیچدا نییە بەڵام ئەوەی جێی سرنجە هەڵبژاردەی ئۆرۆگوای و هەڵبژاردەی چیلی پێشوەی باسی بەرازیل و ئەرژەنتین بکەم ئەم دوو هەڵبژاردەی هەرگیز پێشبین نەدەکرا ئاستیان بەم شێوە خراپ بێت بە تایبەت هەڵبژاردەی ئۆرۆگوای کە کۆمەڵێک ئەستێرەی دیار لە لە ئەوروپان کە یاری بۆ هەڵبژاردەی دەکەن بەڵام پێم وایە ئەمیش بە هەمان شێوەی هەڵبژاردەی پرتوگال تاڤارێس هۆکاری سەرەکیە لە ئاستی خراپی هەڵبژاردەی ئۆرۆگوای. باسی هەڵبژاردەی ئەرژەنتین و هەڵبژاردەی بەڕازیل بکەم یانی ئەوەی کە گۆڕانکاری گەورەی زۆر بەخۆیەوە بینیوە لە کیشوەری ئەمریکای باشوور هەڵبژاردەی ئەرژەنتینە ئەمەش دەگەڕێتەوە بۆ چەند خاڵێک یەکەم سکالۆنی دوای ئەوەی کە ئەم هەڵبژاردەیەی وەرگرت هەڵبژاردەکە لە تیپێکی ڕووخاوە بوو فشاری کەمتر لەسەر بوو دەیتوانی بە ئاسانی کار بکات هەموو ئەوانەی کە لە یەکێ تۆپی ئەرژەنتینیش و هەموو ئەو ڕەخنەگرانەی کە ڕەخنەیان لە هەڵبژاردەی ئەرژەنتین بوو، تەنها ئەوەیان دەویست کە هەڵبژاردەی ئەرژەنتین ببێتەوە هەڵبژاردەیەک کە بەو ئەنجامە خراپانەدا تێنەپەڕی. بۆیە سکالۆنی دەستکراوە کرا لە هەموو ئەو گۆڕانکاریانەی کە لە هەڵبژاردەی ئەرژەنتین کرا. سکالۆنی هات کاری لەسەر ناوی یاریزانانی هەڵبژاردەی ئەرژەنتین نەکرد. دەمانبینی ئەگوێرۆ، ئیکاردی، دیماریاش بە شێوەیەکی زۆر ئەو ناوانە پەراوێز خران، ناوی دیکە هاتنە هەڵبژاردەی ئەرژەنتینی. خۆ دەزانی دیپاول کە لە ئۆدێنێزی یاری دەکرد یاریزانێک بوو لە باڵی هێرشبەر یاری دەکرد، ئێستا ئەو گەڕاندوویەتەوە شوێنێک کە ئەمە پێشتر شوێنی دیپاول نەبوو لە هەڵبژاردەی ئەرژەنتین. یانی گۆڕانکارییەکان بە شێوەیەک بوون بکرێت کە هەڵبژاردەی ئەرژەنتین زۆربەی کات زۆر بە ئاسانی گۆڵ لێ تۆمار دەکرا، ئێستا هەڵبژاردەی ئەرژەنتین شەش یارییە گۆڵ لێ تۆمار نەکراوە. کارکردن لەسەر خاڵی لاوازی هەڵبژاردەی ئەرژەنتین کە لە بەرگری و گۆڵپارێز بوو، ئەم گۆڵپارێزی هەڵبژاردەی ئەرژەنتین ئەگەر هەر ڕاهێنەرێکی دیکە بە مارتینز نەدەکرد گۆڵپارێز وەکو ناو کە کاری لەسەر ناو دەکرد ڕۆمێرۆ گۆڵپارێزی هەڵبژاردەی ئەرژەنتین، بەڵام ئەو هەموو ئەو دۆخانەی بەلاوەنا هات مارتینێز متمانەیەکی زۆری پێدا کردی بە گۆڵپارێز و بووە هۆکاری سەرەکی ئەنجامە باشەکانی هەڵبژاردەی ئەرژەنتین کە هەڵبژاردەی ئەرژەنتین لە ڕووی گۆڵپارێزەوە کێشەی نەبێت. ڕێکخستنەوەی هێلی بەرگری هەڵبژاردەی ئەرژەنتین چەند ناوێک هەبوون لە هەڵبژاردەی ئەرژەنتین ئێستا یاری دەکەن ناوەکان ناوی دیار نەبوون بەڵام کار لەسەر ئەوەی کرد کە لە کوێ یاریزانی خراپیە لە کوێ یاریزانی باش لە ناوەخۆی ئەرژەنتین یا لە دەرەوە لەسەر ئەوەی بوو هەموو گۆڕانکاریانە لە هەڵبژاردەی ئەرژەنتین کرا هەروەها ئەگەر سەیری بکەین ینی سکالۆنی ڕۆڵێکی یەکجار زۆریشی بە مێسیش نەداوە لە یاریەکە پێشتر هەموو یاریەک هەموو یاری تۆپێک دەبوو بە پێی مێسیدا بگەڕێتەوە یاریەکە ئەمە ئەو شێوازەشی گۆڕی ینی سکالۆنی بۆیە ئەمە سەرکەوتنەکانی سکالۆنی بوو لەگەڵ بژاردەی ئەرژەنتین کە وای گرتووە نزیکەی 20 و ئەگە هەڵە نەبیان 26 یان 27 یاریە دووچاری شکست نەبوو هەڵبژاردەی بەڕازیل باز بکەم کاک محمد ئەگەر بە کورتی بەڵێ 27 ئەگەر باسی هەڵبژاردەی بەڕازیل کەم بەڕازیل یانی هەڵبژاردەیەک بوو پێش هەڵبژاردەی ئەرژەنتین دروست ببووە، بۆیە گۆڕانکاریە ئەوتۆیەکان لە هەڵبژاردەی بەڕازیل بەرچاو ناکەوێت، چونکە هەڵبژاردەی بەڕازیلیش لە دوای مۆندیالی 2014 ئەو دۆخی ئەرژەنتینی بینی، بەڵام ئەو ماوە کورتەی کە بەراورد بە هەڵبژاردەی ئەرژەنتین دەکرێت گۆڕانکاریەکان کەمن لە هەڵبژاردەی ئەرژەنتین، بۆیە چاوەکان زیاتر لەسەر هەڵبژاردەی ببوونە سەر بەڕازیل، ئێستا بۆیە چاوەکان لەسەر هەڵبژاردەی ئەرژەنتینە چونکە دۆخی ئەرژەنتین لە خراپەوە بوو بە دۆخێکی باش و هەڵبژاردەیەک کە ئێستا رکابەری بەڕازیل دەکات لە پلەی یەکەم دووەم جیاوازیەکان زۆرە بەڵام بۆ هەڵبژاردەی ئەرژەنتین لە ئێستادا زۆر باشە. زۆر باشە بۆتان گیان دەست خۆش بێت کیشوەری ئەمریکای لاتین بەجێ بێڵین و بگەینە بچینە سەر کیشوەری ئاسیا لەسەر پاڵاوتنەکانی ئاسیا محەممەد ئیبراهیم چ سەرنج و کۆمێنتێکی لا دروست بووە؟ وەڵا وەکو سەرنج یانی بڕوا ناکەم گەمە سەرنجێکی دەقیق بە تایبەتی لەسەر پێشکەوتن و دابەزینی ئاستی هەڵبژاردەکانی کیشوەری ئاسیا یانی لەبەرەوەی یانی هۆکارەکان بەڕاستی تووشی گومانەیەکە نەگەیتە واقع بۆ نمونە ئەگەر هەڵبژاردەیەکی سعودیە من بە نمونە وەری بگرم. لە جامی نەتەوەکانی ئاسیای 2007 کاتێک هەڵبژاردەیەکی وێرانی عێراق و لە بارودۆخێکی نەخوازراوە شکست بە هەڵبژاردەی سعودیە یەنێ لە کاتێکا سعودیە لەو پەڕی هێزیدا بوو بەڵام سەرەڕای ئەم شکستە سعودیە بەردەوامی دا، سەرەڕای نەمانی ئەستێرەکان سعودیە کۆڵی نەدا پێگاتە بە دوای پێگاتە دروستیە کرد یانی ئەم هەموو ڕانەرە بیانیە بن بە ڕانەری عێراق هیچ گۆڕانکاریەک بەرەو پێشچوونێک لە عێراقا نابینی بەڵام لە سعودیەی بینی بۆ نمونە ئێستا سعودیە لە کۆمەڵەیەکی پاڵاوتنەکان پێشەنگی گرتووە و یەکێکە لەو هەڵبژاردانەی کە تەنانەت هەڵبژاردە زلێزەکانی وەکو گۆڕانکاریەکانی سعودیە لە چیا بینیتوانێت لە شێوازی یاریکردن یان لە بەرەوپێشچنی quality یاریزان؟ هەموو شتێک کە هاتۆتە سعودیە شێوازی یاریکردن بەم هەڵبژاردەیەوە بە دیار کەوتووە. لە مۆندیالی 2018 دا یانی پێوانێ دیار بوو کە بە شێوازێکی یانێ سەردەمیانە یاری بکەن. یەعنی ڕێک من پێ دەڵێم هەچ runner ێ هاتۆتە سەر سعودیە گۆڕانکاری بەسەر هەڵبژاردەیەوە دیار بووە. هەچ ئەستێرەیە لە سعودیە ڕۆشتووە من بۆیە سعودیە بە نموونە وەرەگرم لەبەری سعودیە لە هەموو هەڵبژاردەکانی تر ئاستی زیاتر بەرەو پێش چووە هەر ئەستێرەیە لەم هەڵبژاردەیە نەماوە بەردەوام یاریزانێکی دیکە دروست بوو ئێستا گەر ئێمە دیقەت بین لە عێراق لە خولی عێراقیە چەند ئەستێرەیەک بوونیە تەنانەت لە خولەکانی قەتەر و یانی چەند ئەستێرەیەک دروست بوون بە چەند ساڵێک کە لە خولەکانی ترا گرنگیان پێدراوە ئێ پێشتریش عێراق هەر خاوەنی ئەوە بووە بەڵام عێراق ناگاتە ئەوە جا لێرەیە یانی من گومانم بۆ دروست بووە ئایا ئیتیحادی عێراقی تا چەند لە پشتی ئەم هەڵبژاردانەوەیە کە دروستێکە؟ ئیتیحادی سعودی چۆن پشتگیری ئەم هەڵبژاردانە ئەکەوە؟ جیاوازیەکەی مەبەستێ؟ ئێستا بۆ نمونە ئا ئیماراتیش یەکێکە لەو هەڵبژاردانەی لە هەمان دۆخی عێراقدایە. ئیمارات چەنە تەنانەت ئیمارات یەکێکە لەو هەڵبژاردانەی کە یاریزانانی پیشەگەریشی کردووە بە هاوڵاتی ئیماراتی. بەڵام هەر نەیتوانی ئەم هەلە بە شێوەیەکی باش بۆ خۆی بقۆزێتەوانێ. یانی مەنتقی تیا نییە هەڵبژاردەیەکی وێرانی وەکو سوریا و لوبنان کە وەکو موفاجەئەیەک بەشداری کۆتا قۆناغی پاڵاوتنەکانی ئاسیا ئاسیا دەکەن بۆ گەشتن بە مۆندیال، عێراق توانای بردنەوەی لەم هەڵبژاردانە نابنەبێ. ئەوەتا من پێ دەڵێم عێراق لە بڕیار بە دوای بڕیاری بڕیاری فاشلانەیە، ئەو کەسانەی کە لە ئیتیحادی عێراقی یاریەکەن بە کۆن و تازەوە کە من پێم وابوو عەدنان درجال ڕەنگە دڵسۆزترین بێ بەڵام بڕیارەکانی دروست نەبووە. بۆچی بڵێ عەدنان درجال بۆ نەڵێن سیستەمی بەڕێوەبردنی هەر ئێراق هەر چکم ئەو دواجار وەزیرێکە لە چوارچێوە سیستەمەیەکە. نا عەدنان دەرجال بەس وەزیرێک نییە عەدنان دەرجال ئەو کەسە بوو کە ئیتیحادی عێراقی پێشووی فەشەل پێهێنا. ئەو کەسە بوو کە سەرلەبەری ئینتیخاباتی عێراقی گۆڕی و لە پاش وەزیر وەرزش و لاوان گۆڕانکاری تەواوی لە ئیتیحادیشا هەموو ئەوانە بە دڵی عەدنان دەرجال بوون. عەدنان دەرجال لە پێگەیەکا بوو کە دەیتوانی هەموو برینەکانی عێراق دەستی بۆ بەرێ و گۆڕانکاری تێدا بکا. ئێستا گەورەترین کێشەی عێراق باسل گۆرگیسە کە لەگەڵ ئەم هەڵبژاردەیە بەردەوام بەردەوامی هەیە و باس لەوە دەکرا کە یاریزانە پیشەگەرەکان دێنە عێراق ئەوانێ واز لەو یاریزانانە دێنن کە تەشکیلەکەیان داگیر کردووە بەڵام ئەمە هەر ڕووی نەداوە. واتە من پێ دەڵێم عەدنان درجال لە بڕیارەکانیا سەرکەوتوو نەبووە، یونس مەحمود پۆستێکی وەرگرتووە بەڵام هێشتا عێراق نەگەیشتۆتە ئەوەی کە بڕیارێکی دروست بێتەوە، بە پێچەوانەوە ئەبێ چاو لە سعودیە بکرێت لە کاتێکا سعودیە پێشتر عێراق سەرکەوتوو بووە بەسەر سعودیە و هەڵبژاردەکانی دیکەش یابان من پێم وایە تا ڕادەیەک یابان و ئوسترالیاش ئاستیان بە شێوەیەکی بەرچاو چ کۆریاش هاتۆتە دواوە بەڵام پێشنەکەوتنی هەڵبژاردەکانی دیکەی ئاسیا وای کردووە کە بەم من لەو بڕوایەم ئەگەر قەتەر ئەگەر قەتەر بەشداری کردایە و لە مەجموعەی یابانا بوایە وەکو تاقیکردنەوەیەک ئێمە ئەمانتوانی زیاتر هەڵسەنگاندن بۆ مەجموعەی یابان و یابان و هەڵبژاردەکانی دیکە بکەین. و سعودیە لەم بەرەی ئەم لایە بوایە بۆ یانی سەیری کە ئەوەی کە لە لوتکەی ڕیزبەندی هەڵبژاردەکانی ئاسیا من بیبینم تەنها ئێران و سعودیەیە کە هەڵبژاردەیەکی خاوەن تەکنیک و تەکتیک بن ما باقی هەڵبژاردەکانی تر ئاستیان زۆر دابەزیوە تەنانەت توانای ڕکابەریکردنیشیان لە ئاستی هەڵبژاردەکانی دیکەیان نەماوە. دوو یاریزانی عێراق عەلی عەدنان، موهەنەد عەلی سەرەتا دەرکەوتن وەکو دوو ئەستێرە. دواتر پاشەکشەیان کرد عەلی عەدنان لە خولی ئیتاڵی لە ئۆدێنێزی بینیمان بەرامبەر یۆڤانتۆس یاری کراستێکی زۆر بەرزی پێشکەش کرد لە دواتریشدا یاریزانی سەرەکی بوو دواتر بە خواستن چوو ئەتڵەنتا و دیار نەما یانی ئەوروپا دیار نەما هۆکار چی بێت کە ئەم یاریزانانە بەم تەمەنە لاوێتیەوە تا ئێستا پاشەکشە لە ئاستیانە پیانەوە دیار بێ هەڵبژاردەی عێراقا پاڵپشتی ناکریان خۆیان وەکو یاریزانێکی پیشەگەر مامەڵەیەکی باش ناکەن. ناوی ڕاهێنەرەکەی سیلیەم لە یاد نییە بەڵام لە پاش ئەوەی میمی سەرکەوتوو نەبوو لە خولی قەتەری لە دوحەیل یانەی سیلیە گرێبەستی لەگەڵ کرد. پاژۆی تەجروبەی پرتوگالیشی تاقیکردوانێ هێنایەوانێ ڕانەرێکی تونسی بوو ناوەکەیم زۆر باش لە یاد نییە بەخوا. تەنانەت لە یارییەکە لە یاریەکانا چی دەکرد یاریەک گەر میمی یەدەگ بوایە ئەوی ئەمە یاریزانێکی یەندە مەهاریە ئەمە لێدوانی بوو من لە بین سپۆرت دوای یاریەکەی کە تێبینیم کردوانێ وەکو ڕێگە چارەسەر یاری بە میمیە کرد ڕاستە ئێستا لەم دۆخەیا میمی ئیسابەیە بەڵام لەو کاتەشی کە یاری کردووە ئەو ئیزافەی نەبووە بۆ واتا لە ناو منتەخەبی عێراق. پلانی ڕاهێنەرا نەبووە. من پێ دەڵێم کێشە لە پلانی ڕاهێنەرایە کە ناتوانێت سوود ڕەنگە زۆر ئەستێرە هەبن لە عێراقا کە لە وڵاتەکانی ترا بوونی نەبێ بەڵام ڕاهێنەر و سەرپەرشتیارێکیەوێ کە بتوانێت سوود لەم ئەستێرانە وەربگرێ یانی من خۆم ئەم دۆخەی میمیم لە یانەی سیلیا بەدی کردووە کە ڕاهێنەرە تونسیەکە ئاماژەی بۆ کرد وەکو ڕێگە چارەیەک میمی بەکاردێنێت تەنانەت لە یارییەکیانە کاتێک بەشداری پێکرد پێم وابێ 1-0 بوون میمی گۆڵی یەکسانیشی کرد و ئەسیستی گۆڵی دووەمیشی کرد لە ماوەی 30 خولەکی یاریکردنیا. من پێم وایە کێشەکە لە تیمی هونەری عێراقایە و لە تیمی هونەری هەڵبژاردەکانی دیکەیە کە ناتوان بەو شێوەیە پێش بکەون. زۆر باشە بچینە سەر پاڵاوتنەکانی ئەوروپا لە خۆتەوە دەست پێ دەکەم بۆ هەڵبژاردەی ئیتاڵیا. من حەزەکەم پێشەوە گەر بۆتان سەرنجێکی هەبێ لەسەر ئاسیاکە با بۆتان سەرنجی خۆی با دوایی دەچمە سەر ئەوروپا. بۆتان گیان سەرنجی خۆ لەسەر ئەو گفتوگۆی کردمان سەبارەت بە تیپەکانی ئاسیا بەس بە کورتی. بە کورتی باس دەکەم کاک محەممەد ناگەڕێمەوە سەر ئەو قسانەی تۆ بەڕێز ئاماژەت پێ کرد بەڵام باسی دوو هەڵبژاردە بکەم یەکەمیان عراق ئەوی دیکەشیان ئێرانە دۆخی هەڵبژاردەی ئێران کە بە شێوەیەک ئەم هەڵبژاردەیە دەستێوەردان لە یەکێتی تۆپێی ئێرانی نییە هەرچەندە چۆن باسی ئەو وڵاتە دەکرێت لە دەرەوە بەڵام تۆ سەیری نمونەیەکی جوانی یەکێتی تۆپێ ئێران کە تۆ سەیری یەکێتی تۆپی پێی عراق بکە بە عەدنان درجاریشەوە کە هەموو بە دەتوانم بڵێم بە ئینتخاباتێکی ڕێککەوتوو لە نێوان خۆیاندا ئینتخاباتێکیان کردووە پشک پشکێنە بووە بۆیە ئەو یەکێتی تۆپی عراقە نە لە پێش و نە لە ئێستادا سەرکەوتو نابێت پڕە لە سەفەقاتی نێوان ئەندامانی یەکێتی تۆپی عراق یانی لەگەڵ یانەکان لەگەڵ بەشێک لە ئەوانی پێشوش هەر هەمان شت ینی بۆن کراوە بە تایبەت بۆیەش هۆکاری ئەو بووکە ئەو یەکێتی هەڵبۆشێتەوە لەگەڵ شاندەکان بە هەمان شێوە پڕن لە گەندەڵی پڕە لە بابەتی یاری پێکردنی یاریزانان بە شێوەی سەرەکی کە ئەمە هەر شتی وا لە هیچ وڵاتێک نەبووە کە لە عراق هەیە کە ڕاهێنەر یاریزان دیاری ناکات کێ یاری دەکات، لە دەرەوە پێکهاتە بۆ هەڵبژاردەی عێراق دادەندرێت، تاوەکو ئەدڤۆکات ئەم یاریزانە پیشەگەرانەی هینا دووچاری چەندین کێشە بۆتەوە لەوەی کە یاریزانی پیشەگەری هیناوەتەوە هەڵبژاردەی عێراق، لە پێشووتریشدا ئەم شتانە زۆر هەبوون لە هەڵبژاردەی عێراق بۆیە هەتا هەڵبژاردەی عێراق لە شێوەی تایفەگەری و مەزهەبی و بیرۆکەی ئەوەی کە هەڵبژاردەی ئەم یاریزانی ئەم یانە جەماوەریانەیە بڕوا بکە هەر ڕاهێنەرێک ناتوانێت یاریزانی یانە جەماوەریەکانی عراق لە پێکاتی هەڵبژاردەی عراق دوور بخاتەوە هەرچەندە ئەم یاریزانە کوالێتیشی زۆر خراپ بێت و یاریزانی زۆر باشەیە بۆیە ئەگەر باسی هەڵبژاردەی عراق هیچ وایەک بە هەڵبژاردەی عراق نییە عەلی عەدنانێک کە پێم وایە سەرێشەیە ئێستا بۆ هەڵبژاردەی عراق دەبوو لە هیچ یاریەکانی کۆتایی پاڵاوتنەکان بەشداری لەگەڵ ئاسیا لەگەڵ هەڵبژاردەی عراق نەکا ئەگەر ناویشی پیشەگەرە بەڵام دۆخی عەلی عەدنان هۆکارێکە بۆ خراپی ئاستی هەڵبژاردەی عراق چونکە ئێستا هەڵبژاردەی عراق لەسەر ئەو ناوانە کار دەکات کە پێشوو هەبوونە چاوەڕێی هەڵبژاردەی عراق ناکرێت چاوەڕێشم نەکردووە من هەڵبژاردەی عراق ئەنجامێکی باش تۆمار کرد بەڵکو پێم موفاجەئە بوو هەڵبژاردەی عراق گەیشتۆتە ئەم قۆناغە. دەست خۆش بۆتان گیان. بچینە سەر کیشوەری ئەوروپا. ئیتاڵیا پاڵەوانی یۆرۆ لە دویاری ڕابردوودا لە پاشکۆکان تووشی ئاسەنگی زۆریەت و دەچێتە پاشکۆ. هۆکار چی بێت کە لە نێوان ئەگەر سابێکی سێ مانگە ئەم پاشەکشەی بە ئاستی ئیتاڵیاوە دیار بێت؟ ئەوەی کە باسم کرد لە سەرەتا من پێم وایە دۆخی پاڵاوتن لەگەڵ پاڵەوانێتی ئێجگار جیاوازە. پاڵەوانێتی تۆ تەنها حەوت یاریو هەیە دەتوانی هەڵبژاردەکە و بە شێوەیەک ئامادەکەی تۆ یانی بەلانی کەمەوە بەلانی کەم و هیچت لەبەر دەما نەبێ پانزە ڕۆژی یەکلاکەرەوە و لەبەر دەمایە کە یاریزانەکانی لەبەر دەستایە یەکلا بوویتەوە لەسەریان بزانی چۆن دۆخ دۆخ لەگەڵ یارەکانا مامەڵەی لەگەڵا بکەی یاری بە یاری دویاری دوای یاری تەکتیک و تەکنیکە کارئاسانی بۆکا کە تۆ بەو هێزیە لە پاڵەوانێتیەکە دەرکەوی تا ئەوەی تەنانەت بشبیتە پاڵەوان من ناڵێم ئەرکێکی ئاسانە بەڵام ئەرکێکی تا ڕادەیەک ئاسانترە لەوەی کە بتوانیت هەڵبژاردەیەکی دامەزراوەی تایبەتی دروستکەی کە. بەردەوام تۆقێنەر دەربکەوی وەک لەو بارودۆخەی کاتە. سەبارەت بە ئیتاڵیا گەر لەسەری بۆستم من ئێستەش دەیڵێمەوانێ پێم وایە مانشینی باشترین بژاردەیە بۆ ڕانەرایەتی کردنی هەڵبژاردەی ئیتاڵیا و هیچ کەس ناتوانێ وەکو مانشینی لە تەنزیمیا ئیتاڵیا ڕێکخا. گومان لە توانای مانچینی نییە. من بە هیچ شێوەیەک گومانم لە توانای مانچینی یەکێکە لە پرسیارەکانی کاک دارۆ کە بۆ بەرنامەکە هاتووە لە سۆشیال میدیاوە. بەڵام کە گومانەکەم نییە با من لێرە تەوزیحێ بەم. باش. من پێم وایە ئێستەش ئیتیحادی ئیتالی ئەوەی بۆتان باسی کرد کە لە ئیتیحادی عێراقیە من پێم وایە ئیتیحادی ئیتالی لەوە خراپتر بەڕێوەیە بە و کاریگەری مافیا بەردەوام بەسەر تۆپی پێی ئیتالیاوە بوونی هەیە. چۆن؟ بۆ؟ مانشینی یەکێکە لەو ڕاهێنەرانەی کە من پێم وایە لە هەڵبژاردنی یاریزانە بژاردەی خۆی هەیە بەڵام بڕیاری یەکلاکەرەوە نییە. لە نموونە ئەگەر من بێم وەری بگرم یانی هەموو پێوەری هەموو ڕاهێنەری هەڵبژاردەیەک چۆنە کاتێک یەک سەیری خولی وڵاتەکەیەکە کاتێک تیپێک ئەنجامی هەیە لە نێو خولەکەیە یاریزانەکانی بانگێشت دەکرێ کاتێک یاریزانێک ئاستی بەرزە بانگێشتی هەڵبژاردەکە ئەکرێ گۆڕانکاری ئەکرێ کاتێ مانە وەکو پێوەرەکانی بانگکردن. کاتێک یاریزانێ ئاستی دادەبەزێ لە هەر بارودۆخێکا بێ دوورەکەوێتەوانێ یەعنی زۆر هەڵبژاردە هەن یاریزانێ ئاستی دابەزی دوورەکەوێتەوە هێڵی سوور نییە لەبەر ئیتالیا میسی و کریستیانۆ ڕۆناڵدۆ و نەیماری نییە بڵێ ئەمە دوور ناخرێتەوە لە هەڵبژاردەکە هیچ خاوەنی هیچ کام لەم ئەستێرانە نییە تا ئەوەی بڵێ ئەمە دوور ناخرێتەوە بەڵام ئەمە نابینێ بە نمونە وەریگرم یانی ئێستا ڕەنگە شتەکە وەکو حاڵەتی لێ بگرێتەوە کە من بۆی هاندەری میلان بم یان شیکردنەوە بۆ کردووە من شیکردنەوە نمونە یاریزانەکان بۆ نمونە یانەیەکی وەکو میلان ئەمساڵ ڕکابەری ناپۆلی دەکا لە کۆی بەڕێوچوونی دوانزە هەفتە 32 خاڵی کۆکردێتەوە هاوبەش هیچ یاریی نەدۆڕاندووە. بەڵێ. ڕۆمانیۆلی یاریزانێکی یەدەگە ئەمە هەتا حەدێ مەنتقی تیا نیە تۆ کالابریا دەبەی کە ئێستە کاپتنی میلانە و ڕۆڵی یەکلاکەرەوەی لە میلانا هەیە تۆ لە ئیتالیا دەرفەتی یاریکردنی پێ نادەی لە کاتێکا دیلۆرینزۆ ئاستی وەک پێویست نیە بەوە تێمەکەون یاری سویسرا گۆڵی کردووە دیلۆرینزۆ فەزیحەی دیفاع لە ئیتالیا. ئاستی یاریزان لەسەر گۆڵکردن. لەسەر پێ و پێ بەتایبەتی دیفاع لەسەر گۆڵکردن پێوەر نیە بۆیە من ئاوە ورد لەسەری ڕۆم. بونوچی لە حاڵەتی پاڵەوانێتی یۆرۆیا بۆ حەو یاری بونوچی و کیلینی ئەتوانن مامەڵە بکەن من ئێستەش مەنزومەی هێڵی بەرگری دابڕێژن. من ئێستەش پێت ئەڵێم بچێتە مۆندیالی ئیتالیا بۆ حەوت یاری ئەگەر هەموو یاریە بونوچی و کیلینی سەرەکی بن بەلامەوە ئاساییە زۆریش ئاساییە بەلامەوە بە شایستەشیان ئەزانم بەڵام بۆ پاڵاوتن و بۆ یاریەک لە پاش یاری یانەکانەوە بێن بونوچی و کیلینی شایستەی لەبەرکردنی درێسی هەڵبژاردەی ئیتالیا نین بە یۆرۆشەوە کە تیایا یەکەم بوون. بەڵام بارودۆخەکە جیاوازە. تەمەنی هەردووکیان وا خوازە کە دەرفەت بە یاریزانی لاو بدرێ شوێنیان. دەرفەت بە یاریزانی وا یانی تۆ لە پاڵاوتنە دەرفەت بە یاریزانی لاو نەدەی لە پاڵاوانێتیا چۆن ئەتوانی ئێستەش یانی سوورم لەسەر قسەکەی خۆم لە پاڵاوانێتیا ئاساییە بەلامەوە لە مۆندیالیشا بونوچی و کیلینی ئەساس بن بەڵام لە پاڵاوتنە نابێت بونوچی و کیلینی یاری بکەن لەبەری ئەنجامەکانی یوڤی و ئاستی خۆیان شاهیدە بۆی کە ئەم دوانە ئاستیان تەواو بەرچاو دابەزیوە. حەج یاریزان نەبێ لوک با مانچینی و باستۆنی یاری کەن لە ئیتالیا با ڕۆمانیۆلی بەرێ قەی چەکە یاری پێ بکا یانی ئەکیربی لە لازیۆیە هەر وێران بوو ئەمساڵ ئێستەش یاریزانە یانی هەر پێکهاتەکەی یۆرۆیە یعنی ئەبێ ئەم گۆڕانکاریانە ڕووبا ئەی کە ڕوونایە من قەناعەتم بە مانشینی مانشینی خۆشەویسترین یاریزان لای بالۆتێلی بوو لە مانچستەر سیتیا ئەخیر جار دەری کرد کە خۆشویسترین یاریزان بووە دوای کە شەڕیان بوو. پێش ئەوەی شەڕیشیان بێ یعنی یعنی ناکۆکی کەوتە نێوانیان دوای شەڕەکە مە حاڵەتێ ڕوویە بەڵام دەری کرد خۆ دوای شەڕەکە زۆر ئاسای وەرگیرا و دوایەوە یاری کردوانێ و هەر لە پێکهاتەی سەرەکیا بوو شەڕی مانشینی و بالۆتێلی شتێکی عادەتی بوو یعنی لە ئەمریکا یاریی ودیان کرد شەڕیان بوو لە یاریەکەیە یعنی ئەمە خەزێ نییە بڵێەوە بەڵام مانشینی بۆ ئەم بڕیارانە نایە، بۆیە من پێ دەڵێم مافیا دەستیە لە ئیتالیا، لە ناوەندیشا عەینەن بارودۆخە. مەبەستت لە مافیایە کە پاڵپشتی یۆڤانتۆس بکات؟ مافیا دەستی هەیە لەوەی کە لە ئیتالیا پشتگیری یاریزان بکا. من یانی بەو پەڕی یەقینیمەوە ئەو قسەیەکەم لەبەرئەوەی بارودۆخەکە وام پێ ئەڵێ. بۆ نموونە تۆنالی هەرچی یانەیەک ئێستا لە ئەوروپا کە یارییەکە موعجیبە بە یاریکردنی تۆنالی، یانی زۆرێک لە ڕاهێنەرەکان وەسفی یاریکردنی ئەکەن. تۆ لە چوار یاری بانگی ناکەی، لە دوو یاری بانگی کردووە یاری یەکەم یاری پێ ناکەی، یاری دووەم ئەیخەیتە ناو بە 45 دەقە، بەتەمای بە 45 دەقە چی بۆ بکا؟ بە 45 دەقە یاریزان ناتوانێت توانای خۆی پێشکەش کا. بارێلا لە چوار یاری ڕابردووە بە یاری بولغاریا شەوانێک کە ئێوە باسی یاری بولغاریاتان نەکرد کە لە دوای یۆرۆ یەکسانبوونیشی تۆمار کردووە. بە یاری بولغاریاشەوە ئیتالیا یەکسانبوونی تۆمار کردووە باجی پێکهاتەی یاوە. ئیمۆبیلی و ئیسابەیە یانی تۆ سکاماکا وێناوە ئەسێ یانی کۆمەڵە یاریزان بانگ کرێ بۆ نمونە ڕاسپادۆری لە کالیاری بانگ کراوە لە ساسۆلۆ بانگ کراوە ساسۆلۆ کالیاری ڕاسپادۆری بەخوا نازانم زام ساسۆلۆ هەردووکیان تێکەڵە سکامەرە هەردووکیان سکاماکا پێم وابێ پێچەوانەکەیەتی یانی مەبەستم لەوەیە بانگێشت دەکرێن بانگێشتی تیپەکە ئەکرێن بەڵام دەرفەتی یاریکردنیان پێ نادرێ. یانی ئەمە مانشینی خۆی لەبەر چاوێتی لە ئەوروپایە پاڵاوانێتی ئەوروپا بە هجومی سەرەڕم یاری بردەوە لە چیا گرێوی بردەوە مانشینی لەوەی کە ئیتالیا بگەینێتەوە لوتکە لەوەی کە ئیتالیا گێڕایەوە بۆ تەکتیکی ڕاستەقینەی خۆی کە پشتبەستنە بە سەرەڕم ئەگەر گۆڵیش نەکا لە تەکتیکا هاوکاری بکە بەڵام هاتووە لە دۆخێکی ئێستیارە ئیمۆبیلی و ئیسابەیە نای پشت بە یاریزانانی بۆ یعنی ئێستا ڕەنگە ئەمە عاتفی بێ بۆ بالۆتیلی بەڵام یعنی ئەو میدیاکانی ئیتالیاش داوایەکەن بالۆتیلی شایستەی ئەوەیە یعنی ئەگەر لە هەموو هجومەکانی ئیتالیا باشتر نەبێت لە ئاستی ئەوانایە شایانی ئەوەیە کە لەم هەڵبژاردەیە یاریکا لەبەر واتە لە پێکانی ئیمۆبیلیا بالۆتێلی بانگێشت بکرێت. من پێم وایە دۆخی مافیایی لە ئیتالیا ئەگەر مانشینی واز لە دۆخی مافیایی نێنێ لە ئیتالیا و لەو پێکهاتەی کە دیاریەکا بۆ پاشکۆی پاڵاوتنەکان لە مانگی سێیا ئیتالیا باجێکی قورسە وەکو چۆن ڤینتۆراش لە بەرامبەر سویدیای. دەی زۆرێ لە سەرنجەکانم منیش هاوڕام لەگەڵتا بەڵام لەگەڵ ئەوەشا پێم وابێت پاڵەوان بوونی ئیتاڵیا لە یۆرۆیە وای کردووە کە ئێستا و هەڵبژاردانەی بەرامبەر یاری ئەکەن حسابی پاڵەوانێکی بۆ بکەن من لە یاری ئیرلەندا ئەو حاڵەتەم بینی ئیرلەندیەکان زۆر زۆر بە توندی یاریانە کرد و لە خولەکی هێشتادا بوو هێرشبەرێکی لە هێرشێکی هەڵگەڕاوە ئیرلەندیەکان تۆپێکیان لە دەست یعنی کە سەریان دەرەکان دەکرد لە 90 خولەکی سەیتەرەکردن و مەترسیشی نەبوو ئەو مەترسی نەبوو یعنی کە سەریان دەرەکان و یاریزانەکان دەکرد زۆر بەلایەنەوە خۆش بوو کە لە خولەکی هەشتادا فشاریان خستۆتە سەر ئیتاڵیا و خەریکە گۆڵ تۆمارەکەن و وا لە ئیتاڵیا کەن کە ڕاستەخۆ نەگاتە مۆندیال واتە ئەوان ئەوان وا بیریان کردەوانێ کە ئەمان هۆکارن بۆی کە پاڵەوان یۆرۆ نەگاتە مۆندیال ڕاستەوخۆ. حەقی خۆشیانە و ئەمە کردوویشیانە. یەکێکە لەو فشارانەی کە بە لە ئەنجامی پاڵەوان بوونەوە بە ئیتاڵیاوە دیارە و لە هەمان کاتیشا یاری نەکردنی ئیمۆبیلی زۆر زۆر کاریگەری لەسەر بەڵام سیستەمی مانچینی یاریکردنی زۆر لەوە ئیتاڵیەکانە گەورەترە هەیە. کە بتوانێت لە دەرەقەتی طموحی ئیرلەندا نێ. ئەخر گرفتی ڕەنگە ئێستا هەنێک کەس گرفتی بڵێ لە پێکانەکانیش دەستدانی زۆر لە بوو. دەستدانی لێدانی سزا باس بکەن کە من پێم وایە ویستم ئەو جۆرجینۆ پرسیارە بکەین بە بۆ کاک جۆرجینۆ بۆتان. هۆکاری سەرەکی بووە بۆ ئەم حاڵەتە بەڵام ئاستی ئیتالیا و یاریکردنی ئیتالیا بیانووی و لێدانە بەس سیستەمی سزانەشی لێ یاریکردنەکە دوورەخاتەوە. گرفتی بۆ دروست دەبێت کاتێک ئیمۆبیلی یاری ناکا لەبەرئەوەی ئەو بەڵام ئەتوانێ هێرشبەرانەی بەدیلی دیکەش. ئەتوانێ بەدیلی ئیمۆبیلی بەرێ پشتی پێ بەستێ و بەدیلەکەی ئیمۆبیلی بردووە بەس پشتی پێ نابەستێ. زۆر باشە کاکە بۆتان دەگەڕێن و لای تۆ سەبارەت بەو لێدانە سزایانەی کە جۆرجینۆ لە دەستی دا و بەشێک پێیان وایە کە هۆکار بووە بۆی کە ئیتاڵیا ڕاستەخۆ نەگاتە مۆندیال و پاشکۆ ئەنجام بدات سەرنجی تۆ لەسەر ئەم حاڵەتە چییە؟ بەڵێ من لەگەڵ بەشێکی زۆری قسەکانی محەممەد بووم خاڵی باشی باس کرد بەڵام لەگە دوو خاڵ نەبووم یەکەم مانشینی پێم وایە بەرپرسیارەتی هەر لەسەر شانی مانشینیە بەڵێ ڕاستە مانشینی نەبێت هەڵبژاردەی ئیتاڵیا ئەو نەدەگەیشتە ئەو قۆناغە بەڵام لەو قۆناغە بەدواوە کێ بەرپرسە هەر مانشینی بەرپرسە خۆی بڕیاردەری کۆتایی و هەموو ئەو بابەتانەیە کە ڕاهێنەرە یعنی تۆ بڕیاردەری ئەو تیپەی بۆ دەرفەت بە یاریزانە لاوەکان نادەی پێشی باسی لێدانە سزاکە بکەم باشە ئیندریکی ئەو هەموو ناوە گەورە هەبوو لە هەڵبژاردە ئیسپانیا پشتی لە هەموویان کرد ئێستا گاڤێک یاری دەکات هەموو ئەوڕوپا پێی سەرسامە تۆ تۆنالی تێ شتێکی وا لەو یاریزانە کەمتر نییە بۆ دەرفەت بۆ یاریزانە نادەی سپادۆرا مافیا مافیا نایەڵێ بۆ یانەی ساسۆلۆ پارساڵ لە بەڵێ بەڵام دەبێ ئەو سڵ نەکاتە لەو بابەتانە محەمەد گیان بەڵێ لە میدیاکانیش خۆت ئاگاداری یانی زۆر ئاماژە پێکرایە کە مافیا دەستی لەو بابەتانە هەیە بەڵام مەبەستم ئەوەیە یانی دەبێ سڵ نەکەیەوە تۆ ڕاهێنەری ئەگەر نا دەست دەکات بکێشەوە باسی سپادۆرا بکەم لایەنە ساسۆلۆ پارساڵ لە قۆناغی دووەم ئەم یاریزانە سەرخرا بۆ تیپی یەکەم حەفت گۆڵی تۆمار کرد ئەم ساڵ یەک یاری دەرفەتی بۆ یاریزانەدا گۆڵی بۆ تۆمار کرد ئێ باشە ئەم یاریزانە ئێستا یاریزانێکی لاوە تموحی زیاترە ئەو یاریزانانی لە هەڵبژاردەی ئیتاڵیان یان ئەوەتا یاریزانی ئێستا مەبەستم هەندێکیان ئەوەیە کە کەمیان ئەوەیە کە تموحی بەردەوامیان هەبی سەیری هەڵبژاردەی ئیسپانیا کە بە نمونە هێنامەوە ئەو یاریزانانەی کە ئێستا لەبەردەست ئینریکین هەمووی تموحی بردنی بردنەوەی ناسناوی هەیە چونکە لاون حەزیان لێیە زیاتر دەرکەون حەزیان لێیە یانە گەورەکانی ئەوروپا چاویان بەسەر لەسەرەوە بێت بەڵام مانشینی ئەم دەرفەتەی باریزانەکان نەداوە لەسەر ئاستی هێلی بەرگری کلینی بۆنەچی باش بوون. ئێستا تۆ دوو یاریزانی دیکەت هەیە، سێ یاریزانی دیکەت هەیە، دەرفەتی دەکرێت بەوانە بدەیت بۆ ئەوانەی ئاستی بەرز پێشکەش بکەن. سەیری یانەی کلینی بۆنۆچی ئەو توانا و هێز و تموحەشیان نەماوە نە لە یۆڤینتۆس نە لە هەڵبژاردەی ئیتاڵیا بەردەوامی پێ بدەن لە یاریەکاندا یانی پێکانە هەڵکشانی تەمەنیەتیان کەمبوونەوەی تموحەکە زۆربەی دەستکەوتەکانیان بەدەست هێناوە بۆیە لە یاریەکانی بوونم لە یاریش وەکو ئێرلەندا یاریەکی وەکو سویسرا ئەمانە ئەو ئاستەت بۆ پێشکەش ناکەن بە هەموو ئەو یاریزانانەی کە ناوی گەورەن لە هەڵبژاردەی ئیتالیا پێم وایە هەندێک لە یاریزانەکانی هەڵبژاردەی ئیتالیا دەبێت گۆڕانکاری دەرفەتی گۆڕانکاری بدرێت لە هەڵبژاردەی ئیتالیا کە یاریزانی لاو و خوێنی گەرم هاتوونەتە پێشەوە دەتوانن زۆر باشتر لەو یاریزانانەی کە لە ئاستی هەڵبژاردەی ئیتالیان ئاست پێشکەش بکەن سەبارەت بە لێدانە سزاکانی جۆرجینۆ تەنها ئەو خاڵە نییە هۆکارە ئەوە وای کردبێت هەڵبژاردە ئیتاڵیا ڕاستە بە دوو لێدانی سزا هەر یەکێکیان گۆڵ کە سێ خاڵ یاریەکە دەسەبەر دەکات و دووچاری ئەو کێشەی نابێتەوە بەڵام دەبوو ئیتالیا بەر لەوەی کە لێدان چاوەڕێ لێدانی سزا بکات یاریەکان باتەوە چونکە تیپەکانی لەگەڵ هەڵبژاردە ئیتالیان ئەو تیپە گەورانە نەبوون کە بتوانن شان لە شانی هەڵبژاردەی ئیتالیا بدەن تەنها هەڵبژاردەی سویسرا نەبێت بۆیە بۆتان گیان دەست خۆش بێت لەسەر ئیتالیا پێم وایە لە ئێستادا بۆ هەموو هەڵبژاردەکان زۆر قوڕس دەبێت. لەسەر ئەگەر بچینە سەر ئەڵمانیا و ڕاهێنەری نوێ هانزی فلیک کە هەڵبژاردەکە لە سەردەمی ئەم ڕاهێنەرەدا تا ئێستا لەم ماوەیەدا هیچ یاریەک شکستی نێنا و پێم وابێ هیچ یەکسانبوونێکشی نییە پێت وایە گۆڕانکاری کردووە هانزی فلیک لەسەر ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا؟ بێگومان فلیک نەک لە پێکهاتە بەڵکو لە مامەڵەکردنیشی لەگەڵ یاریزانەکانیش گۆڕانکاری کردووە ئەوەندە توند لەگەڵ یاریزانەکانیش دەجولێتەوە دەرفەتی هیچیان پێ نادات گۆڕانکاری زۆر گەورەشی لە هەڵبژاردەی ئەڵمانیا کردووە و ئەمیش بە هەمان شێوەی ئیسپانیا دەرفەتی زۆری بە یاریزانە لاوەکان داوە، گۆڕانکاریە گەورەکانی هەڵبژاردەی ئەڵمانیا ئەمە جێی پەنجەی دەستی فلکە لەسەر هەڵبژاردەی ئەڵمانیاوە دیارە، شێوازی یاریکردنی هەڵبژاردەی ئەڵمانیاش تەواو گۆڕانکاری بەسەردا هاتووە، دۆخی هەڵبژاردەی ئەڵمانیا سەیر بکە پێش فیلک و پاش فیڵێک یانی جیاوازی زۆر دەبینی بۆیە پێم وایە کاریگەری زۆر باشی لەسەر هەڵبژاردەی ئەڵمانیا بوو هەڵبژاردەی ئەڵمانیاش هەردەم هەڵبژاردەیەکی مەترسیدار بۆ بە شێوازەش لەگەڵ فیلک پێم وایە زۆر مەترسیدارتر دەبێت. بۆتان پێی وایە هانزی فلیک گۆڕانکاری لە هەڵبژاردەی ئەڵمانیادا کردووە؟ محەمەد ئیبراهیم هاوڕایە لەگەڵی؟ بۆم دۆخەی ئێستا ئا هاوڕام لەگەڵی بەڵام بەڵام یەک یەک سەرنجم هەیە چی یاریەکانی کە کردووە لەگەڵ یشتیشتیان ئەرمینیا ینی یاری قورسی نەکردووە. بۆ پێوەرە ئەڵمانیا گۆڕانکاری کردووە بەڵام گۆڕانکارەکانی ئەڵمانیا لەوەی کە من هەڵی سنگێنم بۆ دۆخی مۆندیال بڕوا ناکەم بۆتان ئەو قسانەشی کردی بۆ هەڵسەنگاندنی مۆندیال بۆ ئەم دۆخی ئێستا بۆ چەند مانگە بۆ بینی بەراورد بە یۆرۆ. بەراورد بە دۆخی یۆرۆ بەڵێ ئاست دەزانین دۆخی مۆندیال دۆخێکی تایبەتە کاک محەممەد بەڵام بەو قۆناغەی باس دەکەم من. ئاخە منیش تاوا منیش ئەوە تاکیدم بۆ بۆ کردی تاوانێ کە بۆتان ئەو باسکردنی کە باسی و گۆڕانکاری لە فلیکا بەڵێ منیش بۆم دۆخی ئێستا پێموایە گۆڕانکاری کردووە و گۆڕانکاری ڕاستەوخۆ و کاریگەریشی بەسەر هەڵبژاردەی ئەڵمانیاوە هەبووە، بەڵام بۆ داهاتووی ئەڵمانیا تۆ ئێستا ئەگەر ئەم پرسیارە بۆ داهاتووی ئەڵمانیا لێم بکەی ناتوانم ئێستا هەرچەندە تاقیکردنەوەی ڕاستەقینەی ماوە بەڵام ئەوەی کە سەرنجم ماوە ناتوانم من هەڵسەنگاندن بۆ فلێک ئەوەی کە سەرنجم ماوە واکیم لۆڤ لە یۆرۆیە بە سیستەمە سێ بەرگریەکە یاریە کرد سێ چوارەکە بەڵام ئێستا هانزی فلیک بە چوارەکە یاریەکە کە لە سەردەمی بایرن مونیخ سیستەمەکەی وەرگرتووە چوار دوو سێکەکە توانێتی تا ڕادەیەک من ئەونەی کە سەرنجمان لە هێڵی بەرگری تیپەکە ڕێک بخاتەوە گۆڵی بە ئاسانی لەسەر تۆمار نەکرێت و سوودیشی لەو هەڵبژاردانەشی ڕووبەڕووی بوونەتەوە ئێوە نەبوو ئێوە نەبوو گۆڵ لەسەر تۆمار کرد بۆیە ئەبێت زیاتر چاوەڕێ بکەین تاوەکو تاقیکردنەوەی ڕاستەقینە ئەنجام ئەدات و لەسەر هەڵبژاردەی فەڕەنسا گەڕانەوەی کەریم بنزیمە چی لە هەڵبژاردەکەدا گۆڕیوە؟ هەموو شتێ. چۆن؟ جوانترین جوانترین جەمالیە لەگەڵ ئەوەی کە من خۆم لە لە ڕیاڵ مەدریدا تا کاتی کریستیانۆ ڕۆناڵدۆ قەناعەتێکی غەڵەتم بەرامبەر بە بنزیما بوو پێم وابوو هێرشبەرێکی نەگونجاوە بۆ ڕیاڵ مەدرید بە تایبەتی لەو دۆخەی کریستیانۆ ڕۆناڵدۆیە کە وەکو ڕەئس حەربەی سەرەڕم یاریە کرد یانی بنزیمە بەو شێوەیە سوودمەند نەبوو، بەڵام پاش ڕۆشتنی ڕۆناڵدۆ، پاش گەڕانەوەی بۆ فەرەنسا، بنزیمە بۆ هەمووانی سەلمان کە زەروریەتی یاریکردنە. من پێم وایە جەمالیەتی یاریکردنی فەرەنسا، ئەو جەمالیەتەی کە ئێستە هەیە و ئەو سەیتەرەی کە فەرەنسا ئێستە هەیەتی، ڕۆڵی سەرەکی کەریم بنزیمەیە. ئۆلیڤەر جیرۆ ئەڵێ لەگەڵ هاتنەوەی کەریم بنزیمە. ئێمە لە شێوازی تاکتیکی هێرشبەرییا گۆڕانکاریمان بەسەردا هات، ئەمەش باجەکەی مایە کە لە یۆرۆیا ئەنجاممان خراپ بوو. لە یۆرۆیا ئەنجامیان خراپ بوو، بەڵام باجەکەیان نا بەرامبەر بەوەی هەڵبژاردەیەکی وەکو بەلجیکا لەم نەیشن لیگە شەوتی یەکەم دوو گۆڵی لێکردن بەهۆی ئەوەی کە بنزیمە شێوازێکی یاریکردنی تایبەتمەندی هەیە، قووەیەکی وای یا بە فەرەنسا کە بتوانێت لە 45 هۆکارەکە ئەوە نەبوو، سێ گۆڵ تۆمار بکات. ئێستا پێم وایە هۆکارەکە ئەوە بوو کە لە یۆرۆیا سەرەڕمێکی ناو سنوق بوو، بەڵام لەم دواییانەدا لە دوای یۆرۆ لەگەڵ مباپی دوو هێرشبەری یارییەکەن، هۆکارەکە قسەکەی جیرۆ تەواوە، هۆکارەکە ئەوەیە کە فەرەنسا ڕیتمی یاریکردنی بنزیمەی وەرنەگرتبوو، ڕاستەوخۆ بنزیمە بەو شێوە کتوپڕە گەڕایەوانێ. ئەگنا لە یۆرۆشا من پێم وایە گەر یۆرۆ بنزیمە بەشداریکردنی پێشتری بووە یۆرۆ لە ئێستایا بەڕێوە چوایە فەرەنسا پاڵێوراوی یەکەم و کۆتایی بردنەوەی نازناوی یۆرۆ. بەشداریکردنی تیۆ هێرناندێز لەم یاریانەی دوای هەڵبژاردەی فەرەنسا. بە تایبەتیش تیۆ هێرناندێز یانی یەکێک لەو حاڵەتانەی کە من بۆ ئیتالیا بەردەوام چاوەڕێی بووم و نیگەران بووم بۆی ئەو بوو کە زۆر لە یاریزانی ئیتال لە ئیتالیا یاری دەکرد ڕاستەوخۆ جنسیان پێ ئیرا و ئەبوو بە ئیتالی یانی باوەڕکە ئەماوری دوو مانگ باش بوو بەڕازیلی بوو ڕێک کردیان بە یاریزانی ئیتالی بەڵام ئیتالیا چەنێک سپینازۆلا موفاجەئەی یۆرۆ بوو سپینازۆلا بەرگریکاری باڵی چەپی ئیتالیا نەبوو بڕۆن سەیری پاڵاوتنەکانی یۆرۆ بکەنەوە ئەو یاریزانە دەرکەوتووە نەبوو سپینازۆلا ئەو یاریزانە بۆ کە یوڤی ئیزنی یاوە یعنی هێندە یاریزان بەڵام لە یۆرۆیا بوو بە موفاجە ئیتالیا کەلێنێکی گەورەی لە هێڵی بەرگری باڵی چەپا هەبوو بەڵام ئەو دەرفەتەی نەقۆستاوانەیە تیۆ هێرناندێز بکاتە ئیتالی تاوەی سوودی لێ بینێ بەڵام دیشامپیش پێشتر یاری بۆ فەرەنسا نەکردبوو؟ نا نا دەیتوانی دیشامپیش دیشامپیش یانی چەند دەرفەت ڕێگەی نەدا بەوەی کە تیۆ لە پێگاتەکە یاریکات تا وای لێ ئەویش گرێ کوێرەی بەختی کرایەوانێ لۆکاس هێرناندێز ئیسابە بوو لۆکاس دینی ئیسابە بوو فەرەنسا هیچ باڵێکی نەما وای کرد تیۆ هێندەی تر جوانی با بە یاریکردنی فەرەنسا. لەسەر هەڵبژاردەی پرتوگال ئێستا کە کەوتۆتە پاشکۆوانێ سەرەتای بەرنامەکە بۆتان سەرنجی خۆی یا لە کۆتایە بۆ ئینگلتەرا چمۆ لای بۆتان سەرنجی تۆ لەسەر پرتوگال چیە؟ پاشەکشەی بە پرتوگالەوە دیارە. هەمان سەرنجی بۆتانم هەیە، پێم وایە سانتۆس خەلەلی پرتوگالە، بە دواشیا کریستیانۆ ڕۆناڵدۆ یا ئەوەتا هیچ ئیزافەیەکی بۆ پرتوگال نییە و جێگەی گرتووە، یاخود ئەوەتا سانتۆس هۆکارە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ، لەبەرئەوەی ئێستە پرتوگال کاتێک یاری دەکات ڕۆڵی کریستیانۆ ڕۆناڵدۆ وەکو پێویست نییە و ڕۆڵی کریستیانۆ ڕۆناڵدۆ وەکو قاید نییە لە پرتوگالە، سەبەبەکە خودی ڕۆناڵدۆ یا سانتۆس من بۆم یەکلا ناکرێتەوە. بەڵام من پێم وابێت پرتوگالی ئێستا بەراورد بە سەردەمی زێڕین 2016 ئێستا گرفتێکیان بۆ دروست بووە، سانتۆس ڕووبەڕووی زۆری ئەستێرە بۆتەوانێ. واتا تۆ سەرنج بە لە یۆرۆی 2016 مەم ئەستێرەیە وەکو دیاس و کانسێلۆ و فێرناندز و جواو فلیکسۆمانە نەبوو. بەڵام ئەزموونی سانتۆس ئەزموونی سانتۆس ئەبێ ینی تەمەن و ئەزموونی کاری ڕانانی و پێشتر یاریزان بووە ئەبێ بایی ئەوە بێ بزانێ مامەڵە لەگەڵ ئەم کۆمەڵە ئەستێرەیە بکا. ئەو کاتە کە ئەستێرەی زۆر باشی پێ نەبوو بە تایبەتی لە هێڵی هێرشبردن quality تیپەکە ئێستەکانە بەرەو پێش چووە. ئەو کات سیستەمێکی بەرگری دانابوو بە هێرش هەڵگەڕاومان ئەزانین کە لە یۆرۆیا پیپی ڕۆڵ یەکلاییکەرەوەی هەبوو ئەیتوانی بە ئامانجی خۆی بگات گۆڵ تۆمار بکات بەرگرییەکی باشیش بکات. ئێستا کە quality یاریزانەکان بە جۆرێ بەرزبووەتەوە مەیلی پێکهاتەکە بەلای هێرشبەرییە. ئەویش هەمان دۆخی. مەیلی بەلای هێرشبەرییە بەڵام بە هەمان سیستەم کە مەیلی بەلای بەرگرییە هەیە یاری ئەکات ئەمە گرفتی بۆ دروست کرد فێرناندز تا ئێستاکانە نەچۆتە ناو کەشوهەوای هەڵبژاردەکە جواو فلێکس وەکو ئەستێرەیەکی لاو سوودی لێوە نەگرتووە چ سێلڤا خەتاکە سانتۆس. یانی کەواتە ئەبێ سیستەمەکە بگۆڕێ گەر لەگەڵ خەتاکە سانتۆسە. سیستەمەکە ئێ کێ سیستمە گۆڕێ سانتۆس. سانتۆس. زۆر باشە بۆتان سەبارەت بە هەڵبژاردەی ئینگلتەرا و ئەتوانین بڵێین لەم چەند یاریەدا ئاستێکی بەرزیان پێشکەش کردووە دواتریش هاری کین کە بە super hat-trick بەرامبەر سان مارینۆ وردەوردە هێدی هێدی خەریکە گەڕێتەوانێ بۆ هاری کینەی پێش مێرکاتۆی هاوینە چ سەرنجێکی خۆت هەیە گەر بە کورتی بێ سپاس دەکەم. بەڵێ. هەڵبژاردەی ئینگلتەرا ئەو هەڵبژاردەیە کە لە یۆرۆ هاتووە و هیچ گۆڕانکاریی ئەوتۆی بەسەرەوە نەهاتووە. تۆ hat-trick لە سان مارینۆ تۆمار دەکەی، سان مارینۆ یەک خاڵیشی نییە لە قۆناغی کۆمەڵەکان، تیپێکی زۆر سادەیە و تیپێکی بەڵام گرنگ نییە ئاساییە. بۆ ئەم دۆخەی ئەو ژمارە هاری کین گۆڵەش تا ئەوەی یانی بگەڕێتەوە بۆ ناو کەش و کە هەوای گۆڵ تۆمارکردن. بۆ هاری کین گرنگە بەڵام بۆ هەڵبژاردەی ئینگلتەرا گرنگ نییە کاک بڕیار بۆ هاری کین گرنگە بەڵام بۆ هەڵبژاردەی ئینگلتەرا هیچ گرنگ نییە چونکە هەڵبژاردەی ئینگلتەرا تیپێک لە یۆرۆ بینیمان چۆن مامەڵەی کردو چۆن هات و دواتر ینی ئەو گۆڕانکاریە کە لە هەڵبژاردەی ئینگلتەرا هەن گۆڕانکارێکی سادەن گەورە نین بەڵام هەڵبژاردەی ئینگلتەرا. یانی ئەو قسەیەم هەر بۆ یۆرۆش هەر کردووە. کەم جار هەڵبژاردەی ئینگڵتەڕا بەو شێوە ڕێکخراوە بیندراوە. ئاه لە یۆرۆشە گۆڕانکاریی ئەوتۆ بەدی نەکراوە چونکە ئەو ساوسگێت ئەو گۆڕانکاریە ئەو شێوازەی کە لەگەڵ ئینگلتەرا پەیڕەوی دەکات بۆ ئینگلتەرا زۆر گونجاوە و دەشکرێ هەڵبژاردەی ئینگلتەرا یەکێک بێت لەو هەڵبژاردانەی کە بە هەمان شێوە هەڵبژاردەکانی دیکە. ئاستی ماگوایەر لەگەڵ مانچستەر یونایتددا یانی لە پاشەکشێیایە و ماگوایەریش پێشتر ئەو بەرگریکارە زۆر لێهاتووینە نەبووە بەڵام ئێستا لە هەڵبژاردەی ئینگلتەرا سەرەکییە ئەمەش هەر ئەگەڕێتەوە بۆی کە ناوێکی گەورە بووە و بە پارەیەکی خەیاڵی ڕووی کردووەتە مانچستەر یونایتد. ماگوایەر ئەو یاریزانەیە پێم وایە یاریزانێکی زۆر گەورە کراوە لە ئینگلتەرا چواردەورێکی زۆر باش لەگەڵ لەگەڵ ماگوایەرن جگە لەوەش فشارێکی کەمتری لەسەر بووە لە مان یونایتد فشارەکان زۆرن و شێوازی یاریکردنی سۆڵشایەریش لەگەڵ ساوزگێت جیاوازی هەیە بۆیە جیاوازی لە ئاستی لەگەڵ هەڵبژاردەی ئینگلتەرا و لەگەڵ هەڵبژاردەی لەگەڵ یانەی مان یونایتد زۆر بەدی دەکرێت. بۆتان گیان کاتم کۆتایی هات دەستەکانە خۆش بێ سوپاس بۆ ڕوونکردنەوە شی کردنەوەکانە بڕیار گیان سوپاس بۆ ئامادەبوونی تۆش سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا و لە ژووری کۆنتڕۆڵ ئازیزانم ئەڵقەی ئەمجارەی گفتوگۆی دەرەوەی یاریگامان پێشکەش کردن شاد و کامەران بن خواتان لەگەڵ.